بە ناوی خودای گەورە و میهرەبان کچ و کوڕە جوانەکانمان بینەرانی ئەزیز گوێگرانی ئەزیز سڵاوی خواتان لێبێت ئەزیزان پرۆسەی هاوسەرگیری پرۆسەیەکی چارەنووسسازی ژیانە پرۆسەی هاوسەرگیری هۆکارێکە بۆ خۆشببختی و ئاسوودەیی ئەو کچ و کوڕانە کە دەچنە پرۆسەکەوە بەڵام بۆ مەرجەی هەڵبژاردنێکی تەندروستت هەبێ ڕاستگۆیانە بڵێین پرۆسەی هاوسەرگیری جاری وایە هۆکارە بۆ خەمۆکی، بێتاقەتی، ناڕەحەتی و تێکچوونی باری دەروونیت و ژیان ناخۆشیت ئەگەر پرۆسەکەت زۆر بە جوانی نەکردبێت و بە پەلە کردبێتت و هەڵەشەیی کردبێتت و تەنها عاتیفەت لێکدابێتەوە و هەڵبژاردنێکی تەندروستت نەکردبێت. پرۆسەی هاوسەرگیری هۆکارێکە بۆ ئەوەی کە نەک هەر خۆت زۆر جار دەوروبەرێشت خۆشبەخت و ئاسوودەکەی. بەڵام لە لایەکیشەوە پرۆسەی هاوسەرگیری بە عەکسەکەشی ڕاستە، زۆر جار گەنجێک بە هەڵەشەی خۆی، بە بڕیارە هەڵەکانی خۆی بڕیارێکی زەواجی داوە بەڵام بەداخەوە ناخۆشی و ناسۆری و بێتاقەتی و شەڕ و ئاژاوەی خستە ناو ماڵ و عایلە و عەشرەت و جاری وا هەیە خۆشتان چاکەزان لە کوردستانی خۆمانە تەنانەت گەشتۆتە کوشتن و هەڕەشەکردن و تۆڵەسەندنەوە. لە ئەنجامی چی؟ لە ئەنجامی بڕیارێکی ناتەندروستی گەنجێک کە بۆ کەفوکوڵێکی عاتیفی و بۆ کەفوکوڵێکی هەوا و ئارەزوو و بۆ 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 هەستێکی لەگەڵ ڕێزما بەرنامە ڕێژ نەکراو بەداخەوە سەرەکەی ڕچکەکەی ڕێچکەیەکی غەڵەت بوو و ڕێگاکەی ڕێگایەکی هەڵەت بوو و هۆکارێک و بۆی کە هەموو عایلە و عەشرەت بەداخەوە باجی ئەم هەڵەی ئەم بدەن. لە بەرنامەی پێشووە باسی کۆمەڵێ مافم کرد کە مافی ئافرەتە بەسەر پیاوە پێم خۆشە ئەم جارە بەرنمەیەک باس کەین ئەی مافی پیاو چییە بەسەر ئافرەت دیارە ئێمە بە دوو بەرنمەی نیو کاتژمێری ناتوانین حەق و مافی خۆی بدەینێ جەنابت کاتێک کە کتێبی ژن و مێردی بەختەوەر دەخوێنیتەوە یان کتێبێکی باسی خێزان دەخوێنیتەوە زەواج کە مامۆستا محەممەدی مەلا فایەق یان کتێبێکی تر ئەخوێنیتەوە کە باسی فقی ئافرەتەکان دەکات مامۆستا ئەبوبەکر سدیقی یان دەیان کتێبی تریش ئەخوێنیتەوە بە دڵنیاییەوە زیاتر بەرچاوڕوون نەبیت باشتر دەبیت چاکتر دەبیت و لە ئێمە زانیاری وەکۆڵ زانیاری کە ئێمە بە ئێوەی دەبەخشین زۆر لەوە زانیاری زیاتر وەردەگری بەڵام بۆ مەرجی دەستکەی بە بواری جێبەجێکردنی ئەزیزان ئەمڕۆ باسی مافی پیاو دەکەین بەسەر ئافرەتەوە کۆمەڵێک خاڵ باسەکەم کە ئومێ دەکەم پەیامەکەم بگات خاڵی یەکەم مافی پیاوە بەسەر ئافرەتەوە چووە خوازبێنی هەر ئافرەتێک ئەو ئافرەتە بەڕێزا بە دوور و نزیک پەیوەندی نەمابێ لەگەڵ هیچ کوڕێکە دوورە یان نزیکە خزمە یان بێگانەیە و دەبێت دڵ و دڵخوازی لەگەڵ هیچ کەسێکی ترا نەمابێت و دەبێت پەیوەندی و نامەکاری لەگەڵ هیچ کەسێکی ترا نەمابێت و دەبێت فایلی لەگەڵ هیچ کەسێکی ترا نەبێت و دەبێت قسە و وەعد و بەڵێنی لەگەڵ هیچ کەسێکی ترا نەبێت. بۆ ئەم قسەیە دەکەی دکتۆر؟ لەبەرئەوەی فایلی وامان زۆرە لە کوردستانە. کچەکە شووی کردووە بە کوڕێک چومە ئەمە لە ژێرەوە عیلاقەی لەگەڵ کوڕێکی ترا هەیە وتێتی شووی پێ دەکەم دوای ماوەیەک زوخاوی ئەدەمێ بۆی تەلاقم بدا کۆمەڵێ پارەمان دەستکەوێت یان کۆمەڵی ئاڵتونم دەستکەوێت یان تۆ بچۆ بۆ خارج و من تەلاقی لێ وەرەگرم و دێم بۆلات یان تۆ لە خارجی شووەکەم بە یەکێکی خارجی و ماوەیەک لای ئەوە بووم لەوێ تەڵاقی وەرەگرم و کەمە بە واقعی ڕووی داوە لە بەریتانیا تەڵاقی لەم وەرگرتووە و دوایی شووی کردووە چووە بۆ لای کۆنە کەپڵەکەی لە ئەڵمانیا هەواڵە بەخوا بیت بەخوای گەورە حەق و ئینتیقامت لێ بسەنێت چونکە تۆ بەڕاستی نفسی کوڕێکی جوانی منت شکان تۆ زوڵمت لە برایەکی من کرد تۆ زوڵمت لە کوڕێکی ئێمە کرد کە بە دڵ و بە گیان دەیویست زەواجێکی شەرعی قانونی کۆمەڵایەتی تەندروست بکات و یاخود ئافرەتمان هەیە بۆ ئەوەی نەیدەن بە فلان و فیسار شوی کردووە بە یەکێک وتێتی با ئەمە چی ئەمە فەقیرۆکەیە شوی کردووە بەمە و دوای ماوەیەکی تر زوخاوی داوە پێی و بۆ بێتاقەتی و ئەمە چی یەکێکی تر وتێتی ماوەیەکی تر من ئێستا پارەم بەدەستەوە نیە وتێتی باشە ئەم عەمەلیە تاخیرەکەم دەستگیران بووە دەست با بڵێن شوی کردووە بە یەکێک ئەمە بە دۆکیومێنت لە لامە بەڕێزان کچەکە دەست شوی کردووە بە کوڕێک بە فترەی دەستگیرانی هەر مانگ نامانگ ئیستا نا ئێستا درێژی کردەوە نزیکی یەک دانە ساڵ پرۆسەی مارەبڕین و با بڵێین دەستگیرانداری درێژ کردەوە دوای ساڵێک پەڵپی لە کوڕەی داماو گرت وتی من دە تەڵاقم دەی تۆم ناوێ. دوایی فایلەکە کەشف بوو چوومەس ئەمە پەیوەندی لەگەڵ یەکێکی ترا هەیە وتێتی با ئەم ساڵە نەوەک دایک و باوکم بمدەن بە ئامۆزام بە پورزام بە کێ شووەکەین بەمە و ئەمە وەکو دەسی دوو شووەکەین بەمە و دوای ماوەیەکی ئینجاکە من تەڵاقی خۆم وەرەگرم و تۆ وەرە داوام بەڕاستی بێویژدانیە کەواتە مافی یەکەم خاڵی یەکەم یاسای یەکەم واجبی یەکەم کچە جوانەکەم ئێمە لەگەڵ هیچ پەیوەندییەکا نین بۆ مەعلوماتی جەنابت لەگەڵ ئەوە نین تۆ دەسی دوو بیت من لەگەڵ ئەوە نیم تۆ دەساو دەست پێ بکرێ من لەگەڵ ئەوە نیم تۆ پەیوەندی ناشەرعیت هەبێت من لەگەڵ ئەوە نیم تۆ پەیوەندی و عیلاقەت هەبێت بەڵام تەنانەت ئەڵێم ئەگەر پێشتریش خەڵکێک پیاوانە ویستێتی تۆ بهێنێ و قسە و باسێکتان هەبووە دڵ و دڵخوازیەکتان بۆ یەک دەربڕیوە، تەلەفۆنێکتان لە بەین یەکا ڕوویداوە بە هاوکاری خوشکێک یان برایەک هاوکارتان بوتێتی بەشکم لێکتری بگەن لێکتری نزیک بنەوە و بسمیلا بکەن لە زەواج من دەڵێم سەد لە سەد لەو دەقەی کە ماڵێکی تر دەدا لە دەرگاکەتان تۆ دەبێ هەموو ئەم نامە و نامەکاری و پەیوەندیانە بچڕان بێت بۆ کوڕانیش وایە کە پێشتر ئاماژەم پێکرد، ئەگەر نا بەداخەوە کێشە و ناڕەحەتی و موشکیلەیەکی زۆر بۆ کوڕەکە دروست دەبێت بۆ خانەوادەکە دروست دەبێت. خاڵی دووەم واجبە و مافی کوڕەکەیە تۆی ئافرەت ئەگەر نوقسانیەکت هەیە ئەگەر خەلەلێکت هەیە ئەگەر کێشەیەکت هەیە تکایە بە کوڕەکە بڵێ چەند جار بینیمان لەم کوردستانەی خۆمانە و ڕەنگە منیش لە نزیکەوە ئاگادار بووبێتم کچە شووی کردووە بە کوڕێک دوای چەند مانگێک کوڕەکە زانیوێتی ئەمە وەختی خۆی کچەکەش زانیوێتی و سۆنەری کردووە کە ڕەحمی بچووکە کە هێلکەدانی پوکاوەتەوە کە کیسی هێلکەدانی هەیە یاخود گرێی ڕەحمی هەیە من قەناعەتم وایە ئەوەندەی کە من شارەزا بم لە ڕووی شەرعیەوە جائیزە و زۆریش زەرورە کوڕەکە پرسیار بکات لە کچەکە ئایا هیچ کێشەیەکت هەیە یان نا بە تایبەتی ئەمە ئێستاکێ خۆشبەختانە لە ڕووی یاساوە کۆنترۆڵ کراوە بەڵام بەو مەرجەی لێمان تێک نەدەن لە ڕووی تەندروستی و کۆنترۆڵ کراوە منی دکتۆر سۆنەر دەکەم ئافرەتێک کە دەیەوێت بە کوڕ بە کچێک بۆن و کوڕێک بە کوڕێک شوو بکات بە کوڕێک قانون دەڵێت ئەوە وەرەقەیەک بڕۆ سۆنەر بکە فەحسێک بکە لە حەوزەوە بۆی فەحسی سۆنەرێ بکەین بۆ ڕەحم سۆنەرێ بکەین بۆ هێلکەدان بە جوانی و بە مەزبوتی بزانی چۆنە چۆن نییە ئینجاکە قانون مارەی دەبڕێ ئەمە زۆر جار بەداخەوە ئەم هەڵەیە ڕوو دەدات بە ناوی ئەوەی بە ناوی شەرعەوە لە لادێیەک لە شوێنێک مامۆستایەکی بەڕێز قەینا دەستخۆشیمان بۆیە بەڵام مارەی دەبڕێ نەیبردۆتە مەحکەمە گواستوشێتەوە و بووە بە ژنیش بەڵام دوای ماوەیەکی زۆر بۆمان دەرکەوت کە ڕەحمی بچووکە هێلکەدانی نییە یان ڕەحمەکەی هەر زۆر زۆر هەر نییە جاری وە هەیە ئێوە دەزانن لەم کوردستانی خۆمانە من حاڵەتی وام هەبووە کچەکە دوای شووکردن و کوڕەکە دوای ژنهێنان پێی زانیوە کە ئەم کچە کرۆمۆسۆماتی تەواو نییە و بەرەو لە کوڕەوە نزیکە نەک لە کچ ئێوە دەزانن بە دۆکیومێنت هەیە بۆیە ئەم باسە دەکەین لەم کوردستانی خۆشمان و لە دەرەوەی وڵاتیش ڕووی داوە ئافرەت هەیە شووی کردووە بە کوڕ بەڵام بەداخەوە بەداخەوە دوای ماوەیەکی زۆر پێم وایە دوای شەش مانگ زانیەتی وەختی خۆی ئەمە کیسی هێلکەدانی هەبووە و عملیاتی بۆ کراوە یەکێ لە هێلکەدانەکانی دەرهێنراوە عەمەلیاتەکە لە لای ڕاستەوە بووە تەمن کوڕەکە دوای کە قسەم لەگەڵا کرد لە دکتۆر زوو زوو پێی وتومە مە ڕیخۆڵە کوێرە بۆ ئەڵێ وت عەجیبم لاتۆ ڕیخۆڵە کوێرە بۆ لە مەنتیقەی حەوزایە و لە بەر موسڵدانە وتیتی نانا من ڕیخۆڵە کوێرەکەم وابوو نازانم تەقیوە و فایلێکی دروست کردووە بەڵام دوای چەند مانگێک لە ڕێی سۆنەر ئەکرێت یەکێک بوێ من سۆنەرێک ئەکرێ یان ئەشعەی ملەوەن دەگیرێ یان شت دەگیرێ پێم وایە مناڵیان نابوو بۆ ئەوە بۆ ئەشعەی ملەوەن گیرا ڕەحمی هێلکەدانی لای ڕاستی نییە ئینجا کوڕەکە پێی زانی و بەزم و ڕەزم و تەبەن دیارە تەلاقی نەدا بەڵام پێم وایە کێشە زۆر دروست بوو دەمە دەمێ زۆر دروست بوو تۆراندن دروست بوو بۆچی کاتە خاڵی دووەم کە زۆر گرنگ و مویمە ئەو کچە هەر نوقسانێکی هەیە لە ڕووی ڕەحمەوە لە ڕووی هێلکەدانەوە ئافرەتێکە سوڕی مانگانەی بۆ نایە شەش مانگ جارێ ساڵی جارێ سوڕی مانگانەی نابێ ئافرەتێکە سنگی تەواو نییە ئافرەتێکە ناوسکی تەواو نییە ئافرەتێکە بە زگماک گورچیلەیەکی نییە ئافرەتێکە بە زگماک بۆ نمونە نەخۆشیکی ناوسکی هەیە. کیسێکی هەیە بۆ نە لە شوێنێکا یان سمتێتی یان هەرچیەکە ئەوەندەی کە من بزانم هەم لە ڕووی شەرعیەوە هەم لە ڕووی قانونیەوە مافی ئەم کوڕەیە بەسەر ئەم ئافرەتەوە ئەم شتانی بۆ ڕوونکاتەوە بۆیشە هەمیشە هاوارەکەین کوڕەکان پەلە مەکەن کوڕەکان پەلە مەکەن بەس بە دایک و باوکت بڵێ من دڵم پێوەتی هەموو دنیا بڵێت من هەر ئەوە هێنم جارێ با بزانی لە ڕووی تەندروستیەوە لە ڕووی عەقڵەوە لە ڕووی بیرکردنەوە لە ڕووی ئەخلاقەوە لە ڕووی ڕەوشتیەوە لە ڕووی شێوازی هەڵسوکەوتیەوە لە ڕووی خانەوادەیەوە پرۆسەیەکە پەلە نییە پرۆسەیەکە هەڵەشەی ناوێ بە کوڕ نا کوڕ بە دوای 24 سەعات ئەمڕۆ بینوێتی لە حەفلەیەک بەیانی ڵێ دایە بڕۆ بۆم مارەکە نا باوکو دایک ئەڵێ پەلە مەکە تووڕە ئەبێ و خۆی تووڕاکاتەوە خۆی سوورەکاتەوە و منتان خۆش ناوێ و ئێوە بۆ کاکە بۆ تۆمان خۆش ناوێ کوڕە جوانەکە وەڵاهی ئەگەر نەبێ مبارەکە تۆ کوڕی من بی من باوکی تۆ بم لە تۆ زیاتر تۆم خۆشێ تۆ گەر بەر پێی خۆتە بینی من دە ساڵی تر تۆ بینم تۆ گەر تەنها تەنها 2021 بینی من 2025 و 2030 تۆ لێکە دەمەوە تۆ گەر تەنها دنیا دەبینی من حساب بۆ قیامەتی تۆش دەکەم زۆر جار دایک و باوکەکان ئاوان ناڵێن هەموو دایک و باوکێک بەڵام زۆر جار دایک و باوکان ئاوا بەو ئەقلێتە بەو جۆرە حسابێک بۆ کوڕ و کچەکانەکەن کاتەوە خاڵی دووەم خاڵی سێم بەڕێزان کاتێک کە کچ و کوڕێک زەواج دەکەن مافی کوڕەکەیە بەسەر کچەکەوە ئەم کچە لێزانینی خۆی زیاد کات و فاشلترین ئافرەت ئەوەیە بە بیانوی ئەوەی من نازداری دای و باوە بوومە من نەستەلە بوومە من دایک و باوکم هیچی ئیشی نەکردو و هیچیان پێ نەکردومە بچێتە ماڵی کوڕەکە و بە هەمان عقلێتەوە بچێتە ماڵی کوڕەکە سەرکەوتووترین ئافرەت ئەوەیە کە بە تایبەتی ئەو کچە جوانانەی کە ئێستاکێ لە قۆناغی مارەبڕینان یان لە قۆناغی و کە ئیتر بەرەو پرۆسەی هاوسەرگیریە چیت ئافەرین بۆ ئەو کچانی کە زۆرترین لێزانینی هەیە لە چێشت لێنان لە قاپ شۆردن لە جل شۆردن لە پەیوەندیکردن لەگەڵ ماڵ و خانەوادەیە، لە بەڕێوەبردنی ماڵە، لە بەڕێوەبردنی پارەیە، لە بەڕێوەبردنی ئیش و کاری ماڵە، لە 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 کارەبا و لە ئاو و لە هەموو تەرتیباتێکە. ئەوە ئافرەتێکی سەرکەوتووە. ڕەنگە بەڕێزێک بڵێ بۆ دکتۆر جان خۆم کوڕم غەسالە و تەباغی غازی نێناوە ئافرەتێ ناوە ئاخر ماقولیش نییە ئەم ئافرەتە بچێتە ماڵێک بۆ کوردستانی خۆمان باسی ئەوروپا ناکەین ئەوچێت لە ئەوروپا نان و خواردن و هیچیان پێکەوە نەبێ بەس سێکسەکان پێکەوە بێ بەس باسی ماڵی ماڵی کوردستانەکەین ئەزیزەکەم ئەم ماڵە ئەم کوڕە نازدارم کە کوڕی منەوە من دڵم پێی دەسووتێت کچێکی هێناوە ئیتر خانوو کلیلی ماڵی کێداتە دەست بۆیە مافی ئەم کوڕێ بەسەر ئەم کچە ئەم کچە شت بزانێ ئەم کچە چێشت بزانێ ئەم کچە پەیوەندی بزانێ علاقات بزانێت کۆمەڵایەتی بزانێت چ هونەری قسەکردن و هەڵسوکەوت بزانێ کاتە خاڵی سێم کە زۆر گرنگ و مویمە مافی کوڕەکەیە بەسەر کچەکەوە لێزانینی خۆی زیاد کە ڕەنگە بەڕێزێک بپرسێ بڵێ دکتۆر ئەی چی بکەین بۆیە دەڵێن مافی دایک و باوک شە کچەکانی فێرکەن مافی برا و خوشکە هەوڵ بدەن کچ خوشکەکانی خۆیان بە قوت و بەهێزکەن مافی ئەو کەسانەیە کە ئەم کچە بۆ ئەم کوڕە دەخوازن هەندێک نسیحەتی باشی بکەن بۆی بە قوت و بەهێز بێت مافێکە واجبێکە لەسەر کچەکە خۆی هەوڵ بدات بخوێنێتەوە خۆی ڕۆشنبیرکە خۆی بە قوتکە خول ببینێ سمینار ببینێ سەیری دەسی دایکی بکات من عجیبم لێ دێت کچێک وا خەریکە کاتی شووی دێ بەڵام لایەزان هەرڵێ نازانم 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 بۆ بەڕێکردنی ژیانە من قەناعەتم وایە یەکێک لە سیفەتەکانی کەسە فاشیلەکان ئەوەیە کە هەمیشە وشەی نازانم دووبارە کاتەوە بەڵام بەڵام نەڵێن بۆچی نازانم چکە بۆچی نازانم وەڵام دروست دەکات بۆچی نازانم چۆن بیزانم چی بکەم بۆ ئەوی بیزانم چیم پێویستە بۆ ئەوی بیزانم کێ هاوکارمە بۆ ئەوەی نازانم بکەم بە بزانم؟ چی شوێنێک پێویستە بۆ ئەوەی ئەم نازانمانە بکەم بە دەزانم و وە خۆم بە قوت و بەهێز بکەم؟ وە چۆن لە قاموسی مێشکما، لە هونەری قسەکردنما کەمترین نازانممی تیا بێت، زۆرترین بەڵێ دەزانمی تێدا بێت؟ ئەمەیە ئافرەتی سەرکەوتوو، ئەمەیە ژنی سەرکەوتوو، ئەمەیە خێزانی سەرکەوتوو دروست دەکات لە داهاتوو. کەواتە خاڵی سێیەم، هەوڵبدە هونەرەکانی ژیان فێربە، هەوڵبدە لێزانینەکانت باشتر و چاکتر بکە، هەوڵبدە بەڵێکانت بۆ ژیان زۆرتر بکە، نەخێرەکانت بۆ ژیان کەمتر بکەرەوە. خاڵی چوارەم، ئەزیزان کچە جوانەکان، مافی کوڕە بەسەر تۆوە، تۆ لە داهاتووە خۆت بە بەشێک لەو خێزان و خانەوادەیە بزانی کە لە جاری بەرنامەی پێشووشا باسم کرد. تۆ تەنها و تەنها شوو بە یەک کوڕێک ناکەی ئەزانم. زۆر جار کچەکان ڵێ کاک تۆر پیاوەکەم زۆر سەیرە وازانێ من شوم کردووە بە عایلەکە نا لەمەیان ڕاستی منیش پشگیری دەکەم تۆی کرد شوت کردووە بە کوڕێک شوت کردووە بە محەممەد شوت کردووە بە ئالان بە هەر ناوێک بەڵام ئەمە کۆمەڵی خەڵکی لە پشتەوەیە تۆش ئەم کوڕە کە تۆی هێناوە بۆ بۆ تۆ بۆ وەکۆڵێ ئەوەی کە تۆی هێناوە بەڵگە نییە لەسەرەوەی ئیتر تەواو خۆی دابڕێن لە شتێک ئەم کوڕە بەشێکە لە دایک و باوکێک بەشێکە لە کۆمەڵی خوشک و برا بەشێکە لە خێزان و خانەوادەیەک بەشێکە لە عشرەتێک بۆیە زۆر جار ئەم هەڵە گەورەیە ڕووەدات کچەکە کە شووکا بە کوڕەکاڵێ دکتۆر گیان ئیتر ئەیەوێت ئەم کوڕە دابڕنێ لە هەموو شتێک ئەوێ لە دایکی بکات لە باوکی بکات لە خوشک و برای بکات لە عیلە و عشرەتی بکات بەس خەسو خەسو و غەزور غەزوری بێت ئەم کوڕە نا وا نابێت ئێمە لە بەرنامەی پێشووە باسمان کرد ئەم کوڕەش دەبێت بەشێ لەو خێزانە بەشێ لەو خانەوادەیە و ڕێزیان بگرێ و کاریان بۆ ئاسان کە هەمان قسە بۆ کچەکەش ئەوستاکێ لەم بەرنمەیە دەکەین کچی جوانم تۆ دەبێ بەشی لە خێزان و خانوادە ئێوە نییە کوردەواری ئەگەر بۆ بۆ ڕیایش بێت دەڵێت دایە و باوە دەبێت بە مانای کەریمە تۆ بزانیت چۆن ئەم دایە و باوە ڕێزیان دەگری ئەوە نییە دەڵێن ئەمە کیە دەڵێ خوشکی مێردەکەمە مانای خوشکە تا ڕادەیەک بەڵام خوشکە لە مێردەکەمەوە ئەوە نییە دەڵێن ئەم کوڕە کیە ئەڵێ وەڵا شووبرامە واتە برایە وشەی برای تێدایە واتە ئەوەی کە شوم پێ کردو ئەمە برایەتی کەواتە ئەمە لە خوێن و لە ئێسک و لە دڵ و دەروونە پێکەوەن زۆر خراپە و زۆر نمونەی وا خراپ و تاڵم لەلایە کچێک شوی کردووە شەهادەدارە شوی کردووە بە کوڕێک دکتۆرە مهندیسە محامیە مامۆستایە کێشەم لەوە نییە سندانم دا لەو بڕوانامەیەش کچە جوانەکە کە تۆ هەتە کە شوی کردووە بەم عایلەیە لەوەچێ بە تەنها لە سەی سایەق لە هەڵەبجە لە چەمچەماڵ لەوەچێ لە عایلەکە بەس ئەم کوڕە دکتۆر بێ بەس ناکرێت تۆ تەنها حساب بۆ کوڕەکە دکتۆرەکە بکەی لەبەرو جەنابت دکتۆری بەخێر ناگیانت خوشک و براکانی نەخوێنەواری تێ تۆ وابزانی ترمانە هیچ نین نەخێر لەوەچێ لە تۆ زۆر ڕۆشنبیرتر بن لە تۆ زۆر بە دیندارتر بن لە تۆ زۆر باشتر بن لە تۆ زۆر چاکتر بن و من ڕاستگۆ بم لەگەڵتا لەوە چێ قیامەتی ئەم کچ و کوڕە خوشک و برانەی ئەم پیاوەی تۆ کە دکتۆرە مهندیسە محامیە مامۆستایە هەر شتێکە با باسی هەموو بڕوانامەکانم کرد لەوە چێ ئەم خوشک و برانی لە قیامەتا زۆر لە من و تۆ باشتر و چاکتر بن و نمونەی واشم لەلایە کاک تۆ ئاخر عایلەکەی نەخوێنەوارن با نەخوێنەوار بن ئاخر کاک دکتۆر عایلەکەی بڕوانامەیان نییە با بڕوانامەیان نەبێ ئاخر دکتۆر عایلەکەی تۆزێ نەوعن عەشایەرن با عەشایەر بن کاکەم عایلەی من عەشایەرە ئەکرێ تۆ بۆ نمونەم خێزانی من ئیتر حسابێ بۆ عایلە و عەشرەتی من نەکات هەڵەیەکی زۆر گەورەیە بۆیە مافی پیاوەکەیە بەسەر کچەکەوە ئەم کچە بەخۆی لەو بەشێ لەو خانەوادانە بزانێ چەنێ خۆشبەختم دکتۆرە ئەناسم خاوەن عیادە خاوەن نۆرینگە خاوەن خەستەخانە خاوەن ئیش خاوەن نەخۆشێکی زۆر بەس بە جدی ئازانم و لە شوێنانی تر بیستومەتەوە کە لەگەڵ عایلەی ماڵی کوڕەکە تێکەڵە بێ خۆی بە زۆر بە کەسێکی سادە دەزانێ دکتۆریەکە دانێ لە ژێر مێزەکەیە لە عیادەکە دکتۆری بۆ نۆرینگەکەیە بۆ بۆینە مامۆستایەتەکە بۆ مەکتەبەکەیە ئەندازیاری دەستت خۆش بێت لە نووسینگەی ئەندازیارەکەی خۆت داینە بەس کە چووی بۆ تۆ کەسێکی سادەی لە پێکەنین لە نوکتە لە سەفرە لە سیاحە عکسەکەیشی ڕاستە ئەڵێ کاکتۆر ئافرەتێکمانی ناو بووینەتە پەن بەدەستیەوە بە تایبەتی ئافرەتێک بوو مامۆسای زانکۆ بوو بات ئەڵێ دکتۆر گیان نە لە تازیەمان نە لە شاییمان لە هیچ شتێکمانە لەگەڵمانە نییە تەلەفۆنی بۆ کەین وەڵا من بێمەجالم وەکو ئێوە تۆزێ دەست بەتاڵ نیم ئەڵێ هەنجە جا قسەی ڕەقشەکات سندانم دا لەو بڕوانامەیەوە تۆ بەڕاستی تۆ بڕوانە بەناو بڕوانامەت هەیە تۆ نەشارەزای تۆ نەخوێنەواری و تۆ لە قانون و لە یاساکانی ژن مێرداتی شارەزانیت کاتەوەش خاڵی چوارم کە زۆر گرنگ و مویمە ئەو کوڕە مافی هەیە بەسەر ئەم کچەوە، ئەم کچە بە بەشێک لە خۆی بزانێت، بۆیە هەر لە هەفتەی یەکەم هەوڵ بدات یارمەتی دایک و باوک بدات، لە هەفتەی یەکەم هەوڵ بدات دەستگیرۆیی خوشک و براکانی ئەم کوڕە بکات، هەوڵ بدات لە من ناڵێم زۆر بکرێرەوە بێتام بێت و دوایی نەتوانی کۆنتڕۆڵی ژیانی خۆت بکەیت، بەڵام لە سنوورە لە سنووری هاتن و ڕۆشتنەکانە، لە سنووری کۆمەڵاتییە، لە سنووری شەرعە، ئەگەر نا دین بە جائیزی نازانێت کە تۆ شوو براکەت بێت لەگەڵ تۆیا دانیشێ حرکە حرک و پێکەنین و کە پیاوەکەت لە ماڵت نییە زۆر باشە ئەم قانوونە جێبەجێکە و لە سنووری شەرعە بەڵام کاتێک لەگەڵ پیاوەکەتا چوویتە بۆ ماڵی خەسوو بۆ دەموچاوە دەی بەیەکە بۆ چوار قسەی خواستایی ناکەی بۆ دوو پێکەنین و زەردەخەنەت نییە بۆ هەوڵ نادەی گفتوگۆیەکی وەکۆڵێ خوشکانە لەگەڵ خوشکی پیاوەکە تا دروست کەی بۆی ئەم شوو ئەم دشانە تۆیان خۆش بوێ بۆ ئەم دشانەت فایلت بۆ دروست نەکەن بۆ ئەم دشانەت پیاوەکەت لێهان نەدەن بۆ ئەم دشانەت بە بەدەستی پیاوەکەتەوە نەدەن بە تێهەڵدان و بە لێدان و بە بە قسەی ناخۆشە بۆی ئەم خەسوت کەم تا زۆر زەمت نەکات بۆی ئەم خەسوت کەم تا زۆر لەملاولەولا فایلت بۆ دروست نەکات بێتاقەتیت بۆ دروست نەکات بۆیە ئەم قسانەی ئێمە لە دڵسۆزیە بۆ تۆ بۆیە خاڵی چوارەم کە زۆر گرنگ و مویمە. مافی پیاوەکەیە بەسەر کچەکەوە ئەم ئافرەتە بەخۆی بە بەشێک لەو خێزان و خانەوادە بزانێ لە خۆشی و ناخۆشیەکانە بەشداریکە خاڵی پێنجەم کە زۆر گرنگ و مویمە بەڕێزان ئەویش ئەوەیە کە ئەمە ئەمە من هەوڵم داوە لەم سینجیرە بەرنامەی قسەی ناو کتێب نەکەم قسەیەکی واقع بکەم کەوەی کە ڕۆژانە هەستی پێ دەکەم و لە زۆرە لە کۆڕ و سیمینار و لە چاپێکردنەکان هەستمان پێ ئەویش ئەوەیە کە کچە جوانەکەم هەموو سڕ و نهێنی و هەموو فایلێکی ئەم کوڕە کە لەمەو دوا لە لای تۆ باسی دەکات بە معنای کەلیبە تۆکس top secret ئینگلیز وتەنی تا ئەو پەڕی نهێنیە ئەگەر خۆی مەبەستی نەبێت کێشەی زۆر گەورە ڕووی داوە و خەریک بوو بگا بە تەڵاق لەبەری کوڕەکەم دوان ئەڵێ کاکتۆر هەرچیەکەم هەیە لە لای ماڵی باوک و برای باسی کردووە ئەڵێ شەڕمان بووە قوت گەیانوێتێ ماڵی باوکی باوکی تەلەفۆن بۆکە زاوا بۆ لە کچەکەمت داوە ئەڵێ وتم لێم نەداوە باوە غەڵەتی خاڵۆ غەڵەتی ئەڵێ وتی نا درۆکەی لێت داوە ئینجامی جوابی دابووتی خۆت درۆکەی ئینجا بوو بە دوکە دوک و ئەوەندی کە من بزانم کوڕەکە تەلەفۆنی کردبوو بۆ پیاوەکە وتبووی گەر پیاوی وەرە کچەکەت بەرەوە چاوت دەرچێ ئینجا گەشتە بەزم و ڕەزم ئینجا لە داهاتوو دوای چی ئەها لەبەر چی بەڕێزان بڕواتان بێ بەس ئەمە کچەکە بەخێر ناگیانی لە ماڵی دایک تەلەفۆنی بۆ دایکی کردبوو زانی بووی دەشزانێ دایکی دەم نەسرەوتە بە باوکیڵێ دایە لەگەڵ پیاوەکەمان شەڕی کردو و دەستی لە بەس کردەوە لەوە چێ دەستێک چەپۆکی گرێدا بیان شتێک دوای ئەوەی کە خۆتان حەلتان کردووە دوای پیاوەکە دەڵێت دکتۆر گیان وەختێ تەلەفۆنی بۆ ماڵی دایکی کردووە ئێمە پێکەنیوین زەردەخەنەمانە بۆ داوای لێبوردنم کردووە کێشەکەمان چارەسەر کرد و هەتا تەنانەت ئەڵێ پێم وتوتم ئەوە تۆڵەشت بۆ کەمەوە جومعە ئەچین بۆ نازانم چۆ داوەتێکە خۆین و نانێ پێکەوە خۆین چۆن نەبێ دوایەوە ڕاست شەکە بۆیە من هیچم پێ نەوترا و هەموو خەتاکەم دا بەسەر کچەکەیە و بە کچەکەشم وت تۆ دەبێت چارەسەری کەی تەمەن دوایەوە باوکی تەلەف باوکی ئیجباری کوڕەکە کرد و دەبێت بێت داوای لێبوردن کە کوڕەکەش سوێن و قورئانی خوارد و تەلاقی خواروتی داوای لێبوردن ناکەم بۆ لەبەرەوەی کە ئەوان سوکاتی ئەهانیان بە من کردووە ئەوان دەست پێشخەریان کردووە کچەکە خۆی دەگەڕێتەوە باشە ناگەڕێتەوە بە حیاتی ناچم بە شوێنێ و لە ئەنجامیشا کچەکەش و ماڵەکەشمان قەناعەت پێکرد بڕواتەوە جا بۆ سەرت شۆڕ بێت بۆ تەنازول کەی بۆ لە داهاتوە کوڕەکە پێت بڵێ خۆت مەجبور بوویتەوە خۆت بە دەستی خۆتان فایلت بۆ خۆت دروست کرد کاتەوەش خاڵی پێنجەم و کە گرنگ و مویمە هەر نهێنێکی خەوتن هەر نهێنێکی سێکس هەر نهێنێکی پارە هەر نهێنێکی ماڵ و خانەوادەکە خوشکێکی ئەم پیاوەی تۆ خەریکە تەڵاقە درێ هیچ پێویست ناکە لای خوشک و براکانی خۆت باسکەی برایەکی بۆ نمونە دزێکی لێ قەوماوە سجن کراوە یان شتێکی ڕووداوە یان ئشکالێکە یان بۆ نمونە مەسەلەن سۆنەرێکی کردووە بەس مڕۆز هیچ ئشکالێک نابێت نابێت بە هیچ شێوەیە لە شوێنی تر باسکەی لەگەڵ پیاوەکە تا سۆنەتان کردو پیاوەکە سپێرمی سفرە هیچ پێویست ناکات تۆ باسیکەی کەواتەوەش بۆ خۆی خاڵێکی زۆر گرنگ و موهیمە کە بەڕاستی دەبێت کچەکان ئەو مافە بە پیاوەکانیان بدەن و ئەمە مافی پیاوەکانە نابێ هیچ شتێک ڕاستە هەندێک جار پیا ئافرەتەکە لە کاک تۆ وڵی پیاوەکەم نەیوت با نهێنی بێ منیش وام زانی نۆرمەڵە و تەبیعیە بۆیە باسم کرد بەڵام لەگەڵ ئەمەشا من پێم خۆشە کچ و کوڕەکان کە سەیرم بەرنامەی دەکەن بە کچ و کوڕەکان اتفاق بکەن بڵێن چی شتێک لەمە دوا نهێنی بێ چی شتێک باس کەین باس نەکەین بە تایبەتی ئەو کوڕە جوانانەی کە ئەزانێ ژنەکەی دەمنەسرەوتە و قسە دەگێڕێتەوە بۆیە هیچ عەیبی تیا نیە هەر شتێک کە زانیت نهێنێ بڵێ ژنەکە ئەمە لێرەیە بچێتە ناو گڵەوە بچێتە عەرزەوە بە هیچ شێوەیە لە شوێنی تر باس نەکرێت کاتەوەش خاڵی پێنجەم مافی کوڕە بەسەر کچەکانەوە هیچ نهێنێکی بچووک یان گەورە سیاسی دارایی ئابووری سێکسی خەوتن هیچ شتێکی لە شوێنان باس نەکرێت گەر نا بەداخەوە و خێزان و خانەوادەیە تێکەچن خاڵی شەشەم گرنگ و مهمە بەڕێزان کە بەداخەوە ئەمەش بە مافێک دەزانین من وەکو ماف باسی دەکەم ڕەنگە لە ڕووی شەرعەوە واجب نەبێت لەسەر تۆ بەڵام مافێکی زۆر گرنگ و مهمە کچەکان لە دوای شوکردن دەستگیرۆیی کوڕەکان بگرن بۆ هەڵسانەوە بۆ ژیان بۆ نەکەوتنە ژێر قەرزەوە بۆ ئیش و کار و کاسبی بۆ ئەوەی کە زۆر باش و چاک و مەزبووت بتوانن ژیان بە خۆشی بەڕێکەن. چەندە ناخۆش و نائاسوودەم کاتێک دەبینم کچ کۆمەڵێ مسقاڵی زۆر ئاڵتونی هەیە، 20 مسقاڵ، 30 مسقاڵ، ڕەنگە خۆشی وەختی خۆی دە مسقاڵ دوانزەی هەبووبێ و بیستیەکش بۆ نموونە پیاوەکە بۆی کردووە بایی پەنجا شەست حەفتا وەرەقەیە، بەڵام لەلایەکەوە 100% ئەزانێت ڕاستگۆیانە بۆی دەرکەوتو پیاوەکەی قەرزاری یەکێکە و زوو زوو تەلەفۆنی بۆ کاو ئیحراجەکات بەڵام ئەم ژنەش دەست ناباتە گیرفانێ بڵێ با من ئەم پارەیە بدەم و بە شایەتی دوو کەس و قەرزەکەت بۆ بدەمەوە ئەزانم تۆی ئافرەت وەڵامت بۆ من ئەوەیە ئەڵێی پیاو سیقەیت نییە بۆم ناکڕێتەوە خۆزگە بە خۆزگایە ئەم متمانەیە دروست ببێت من وەڵامم بۆ ئەو کچەیە چییە دەڵێم تۆیەک. ئێستا متمانەت بە پیاوەکەت نییە کە پارەکەت بۆ بکڕێتەوە بۆ متمانەت هەیە بۆ بە دیاریەوە دانیشی بۆ دەهێڵی مناڵت لێی ببێ بۆ دەیەڵی لەگەڵ تا بخەوێ ئەگەر دەڵی وەڵایی متمانەم هەیە بەقەد نوری چاوم بۆچی هاوکاری نابی بۆچی دەستباری ناکەی بۆچی دەستگیرۆی ناکەی بۆچی ئامادە نیت موچەکەی لەگەڵا بکەیتە دوو کەرتەوە بۆچی ئامادە نی لەگەڵ ئیش و کار و کاسبیەکە ئاماد بکۆڵێت دەستباری کەی بکەیت بۆچی ئامادەنی لەگەڵ یا سلفەیەکی کردووە بۆی هێواش هێواش عەرزەیەک خانوویەک شتێک بکڕن و سلفەیەک بکەن و تەرتیباتێک بکەن و شوقەیەک پێکەوە وەرگرن و ژیانی لە ژیانی کرێچێتی نەجاتتان بێ کەواتە ئەوەش خاڵێکی زۆر گرنگ و مویمە خاڵی شەشەم مافی پیاوە بەسەر ئافرەتەوە کە ئەم ئافرەتە دەستگیرۆیەکی دارایی بکات کاری بۆ ئاسان بکات پرۆژەکانی بۆ ئاسان کات ئیشەکانی لەسەر قورس نەکات مەرجی لەسەر قورس نەکات و بە تایبەتی لە ڕووی داراییەوە پاڵپشتێکی زۆر باش و چاک و مەزبووتیە بێت کچەکان ئەمە ئەم قسەیە ڕاستگۆیانە بکەم کوڕەکانی ئێمە بەداخەوە کاتێک کە دەچنە پرۆسەی هاوسەرگیریەوە لە چەند مانگی یەکەمە زۆر جاروک و شۆک تووشی شۆک دەبن چکە بە حیاتی ئەوەندە مەسرەفی نەکردووە لە ژیانیا نەت نەیزانی و ئەم جۆرە مەسروفاتانە هەیە لە پڕێک 200 هزار دەدا بە کرێچی و هیچی پێوەی دیار نییە 50 هزارەدا بە کارەبا و هیچی پێوە دیار نییە چل 50 هزاری داوە بە موەلیدە و بە بۆ نمونە مەسەلەن بە ئاو بە هیچ هیچی پێوە دیار نییە گەشتۆتە 300 350 پارە دیار نەما و هیچیش دیار نییە سەری مانگیش خۆمان خۆش بۆیە ڕاستگۆیانە بڵێین وەکو دایک و باوکێک ئەم قسەیە بکەین وەکو خەمخۆرێک بۆ گەنجەکان زۆرێ لە گەنجەکانمان تووشی شۆکە بن تووشی ئینهیاربوو نەبن تووشی بێزاربوو نەبن ڕاستە حەزی لە سێکس بۆ حەزی لە خەوتن بۆ حەزی لە کچێک بۆ حەزی لە لە پرۆسیاسی و حەزی لە دنیا بۆ حەزی لە قیامەت بۆ هەموو ئەم حەزانە ئێمە سەد سەد لەگەڵێن بەڵام تەسەوری نەکردووە دەکەوێتە ژێرباری ئەم قەرزەوە دەکەوێتە ژێرباری ئەم مەسرەفەوە بە تایبەتی ئەگەر بودجە و دارایی کوڕێکی جوانم محدود بێ یان هەر نەیبوو بێت بە پاڵپشتی باوکێک بە پاڵپشتی برایەک بە پاڵپشتی وەکۆڵە وەعد و عودێکی ڕووکەشیانە کە ئەم پرۆسەی زەواجی کرد بێت بۆیە ئەزیزانی خۆم زۆر زەرورە کچە جوانەکانمان هاوکارێکی زۆر باش و چاک و مەزبووتی کوڕ بن ئەگەر نا بەداخەوە پرۆسەی هاوسەرگیری تێک دەچێت خاڵی حوتەم و کۆتایی کە ڕەنگە خاڵەکان زۆر بێت کەسێکش نەڵێت تۆ بۆ کچەکان شەشت باس کرد بۆ کوڕەکان بۆ حەوت باسەکەی بەڵام بەرنمەکە ئەوەی خواست ئاخر خاڵ کوڕە جوانەکانمان لەبیرتان نەچێت ئەزیزانی خۆم مافی تۆیە بەسەر ئەم کچەوە و من دەڵێم کچەکان مافی پیاوەکەتە بەسەر تۆوە لە سەرەتاوە لە ڕووی دەروونیەوە نائاسوودەی نەکەی لە ڕووی سێکسەوە شپرزەی نەکەی لە ڕووی خەوتنەوە شپرزەی نەکەی لە ڕووی بۆڵە بۆڵەوە زیادی نەکەی تەجروبەی ژیان دەڵێت ئەگەر کچ و کوڕ ساڵی یەکەم زەختێکی و فشارێکی زۆر نەخەنە سەر یەک بۆڵە بۆڵ و گلەیەکی زۆر نەکەن و پاشقولی یەکتری نەدەن و بێ متمانەی لە لای یەک دروست نەکەن و فشارێکی دەروونی زۆر بێتاقەتی و ناڕەحەتی بۆ یەکتری دروست نەکەن و ئەگەر ساردییەک لە کچەکەیان لە کوڕەکە لە ڕووی سێکسەوە هەبێت نەیکەن بە کێشەیەکی زۆر گەورە و ئەگەر لە ساڵی یەکەما مناڵ بوون دروست نەبوو تکایە کچ و کوڕەکە کێشە و ناڕەحەتی بۆ یەک دروست مەکەن نە کچەکە زۆر کوڕەکە شپرزەکا بۆ فەحس ناکەی نە کوڕەکەش فەحس زووە کۆڵێت کچەکە زۆر فەحس بکات چونکە هەر لە ڕووی طبیەوە ئێمە دەڵێ لە ساڵی یەکەما چانسی مناڵبوون تۆزێ کەمە هۆرمۆنات تێک چووە و ئیلتیهابات دروستە بێ و بێتاقەتی و ناڕەحەتی بۆیە فشار زۆر مەخەرە سەر کوڕەکە بە دڵنیاییەوە ساڵی یەکەم ساڵێکی تاقیکردنەوەیە ساڵێکە کە تۆزێ هەتا شتەکان دێتە سەر تایمی خۆی هەتا بەڵانسێ دروستە بێ هەتا لە یەک تێدەگەن هەتا حەز و ئارەزوو یەکتری دەزانن هەتاوەکو خۆشی و ئاسوودەیی بە یەک دەدەن، هەتا وای لێ دێت بەختەوەری بۆ یەکتری دەگێڕنەوە، چونکە هەریەکەتان لە خێزان و خانەوادەی خۆتان تا ڕادەیەک بەختەوەر بوون، بەس کە ماڵەکان تێکەڵەکەن، حکومەتەکە تێکەڵەکەن، ڕەنگە حکومەتەکە تۆزێ ها حکومەتی ئیتیلافی کە دوو سێ حزب تێکەڵە بێت هەتا ماوەیەک تۆزێ شلۆقە، ڕەنگە لە داهاتووشا سەرکەوتوو نەبێ، بۆیە. سەرەتای یەکەم وەکو حکومەت تەشکیل کردن وایە فشار مەکەنە سەر یەک بێتاقەتی یەک مەکەن مافی پیاوەکەیە بەسەر تۆ گەر هەندێ داواکاری زیاد لە پێویستت پێ بکا مافی تۆی ئافرەتە وەکو داواکاری زیاد لە پێویست داوای سۆز و حەنان و خۆشەویستی و محەبەت لە پیاوەکەت بکەی بەڵام دڵنیام گۆمەکە وەکۆڵێت دەست شڵقانەکەی ڕێک دەبێتەوە، ئەم شەپۆلە بەرەبەرە ڕێک دەبێتەوە، سۆز و خۆشەویستیەکانتان لەیەک نزیک دەبێتەوە و بە دڵنیاییەوە لە داهاتووە دەتوانن خێزانێک و و هاوسەرگیریەکی خۆشبەخت و ئاسوودە بکەن. بەو ئومێدەی پەیامەکەمان گەشتبێت تا بەرنامەیەکی تر بە خواتان دەسپێرم. خواتان لەگەڵ.